داهات و بەردەوام موڵک و سامان و ستایش بۆ خودایە. هیچ پەرستراوێکیش شایستەی پەرستن نییە جگە لە ئەڵڵای تاک و تەنیا و بێ هاوەڵ نەبێت. سامان و موڵک و ستایش هەر بۆ ئەوە و ئەو بە توانا و بە دەسەڵاتە بەسەر هەموو شتێکدا. ئەی پەروەردگارم داوای خێر و چاکەی ئەمڕۆت لێ دەکەم، ئەو خێر و چاکەیەش کە لە دوای ئەمڕۆدایە، ئەی پەروەردگارم پەنات پێ دەگرم لە شەڕ و خراپەی ئەمڕۆ و ئەو شەڕ و خراپەیەش کە لە دوای ئەمڕۆدایە، ئەی پەروەردگارم پەنات پێ دەگرم لە تەمبەڵی شەڕ و خراپەی پیری، هەروەها پەنات پێ دەگرم لە سزای ناو دۆزەخ و سزای ناو گۆڕ پەروەردگارم.